مناڵێک باوشی مردووە و ژنێک هاوسەرەکەی لەدەستدا و دایکێک تەرمی مناڵەکەی دەنێژێت کەچی کەناڵێک دەپرسێت هەستان چۆنە بە بێڕەحمانە پرسیار دەکەن بەس بۆ دەوڵەمەندکردنی بەرنامەکانیان و بەناوبانگکردنی کەناڵ و میدیاکەیان ئاخر دەبێت هەستی دایکێک چۆن بێت لەبەردەم تەرمی مناڵەکەیان سڵاوتان لێ بێت لە بەرنامەی ئەم جارەی کاردوو خەڵکدا لەگەڵ هاوکارم بەهزاد دەپرسین ئایا تا چەند گونجاوە کەناڵەکانی ڕاگەیاندن خۆیان بەبێ بەرپرسیارانە بکەن بەناو پرسە و تازیەکاندا و پرسیار بکەن ئایا هەستان چۆنە ئایا هەستی مناڵان چۆن دەبێت ئایا کاریگەری خراپی لەسەر کۆمەلگا بەجێ دێڵن لەگەڵ کینە بەعام لە کوردستانە نامێ من هەری وادارم تازی هەر نەمێنێ واقە تازی شتێکی تەقلیدیە یعنی ئەبینی خەڵکە سایەتی ناودارەکان بە کامێرە وەستن تازیەکانەوە کابرا قورگا بسری خویا کابرا بینی و بقران یشا جنازه کې نخره او د قبر کامره چوت بر دمي حس چونه بوچی کو جل بابا جان ما والله جوان نه او ان هتا بو یم بکې اتوانن یعنی نشیا و ترین برنامه پیش کشکن بو زور ترین بینری هبه اسبون مون هر گنج کی حکم سری کی او برنامه یاکا اترسی بیت بشوان لری ایشکا شوتانی که گریان و شیوان و لخویان و بس دبری که تو اما بینر بخود زیاب که بله آن و چی او والای رأی من قانونی کیانی او اتی و بو نامردی چو بانتین با ماتورکه گرای و کشتی و دیمنکان جوان با واقعانه پیشان نه شتیگی گنجا ها چون که گریانی جهر و کوپیه کنی نهستی اگه اسا چون برنامه هی که لسر پیکنین خلق پیه کنه زو اعتیادیه که یعنی شیوان و گریانیش بخشو کرد بلا زو اصایه بایی بزنه که دایی که جاگی بسو تید چونه سلاو لێبێ سلاو ئەم کاتتان باش سپاس دەکەم تا چەند گونجاوە کەناڵەکانی ڕاگەیاندن بەبێ بەرپرسیارانە خۆیان ئەکەن بە پرسە و تازیەکانە و دیمەنی شیوەن و گریانی دایک و باوک و مناڵەکانە گوازن وەڵای ڕێی من قانونی کیانی هەر خۆیان دەسەڕێنێت کامێرەکە و مایکەکە و خۆیان ەکە منیان یا دایکی جگەر سوتاوێ پیشانێن نمونە هەیە وەکو نمونەی کوڕی لە گەرمیان خوشتیان کە تاقە کوڕی ئەو بنەماڵیش بوو لە بەنزی خانەکەی شێکرد ئەو ئەچیوە بۆ نامردیە چوو بانزین بە ماتۆڕەکە گەڕایە و کوشتی و دیمەنەکەیان جوان بە واقعانە پیشان نا ئەوە شتێکی هەر قانونیەن بیخەیتە قانون و ئەبواە پیشانیان نەیە شتێکی ناشیرین بوو تۆ خەڵک فێری کوشتنەکەی وەکو چۆلەکەی کوشت بێوا بوو ڕێک دەمانچەکەی دەرێنا و بانزینەکەیش کردە ماتۆڕەکە و پارەکانی شێ و جەنازەکەیشی بەجێڵە ڕاستەوخۆ کەناڵەکان پیشانیان نا لە پشتی ئەوەی کە دیمەنی گریان و شیوەنی دایکەوە دایک و باوکەوە جەرێک سوتاوەکان بە تایبەتی چییان دەست ئەکرێت لە بڵاوکردنەوەی ئەم دیمەنەکۆکردنەوەی بینەرە بە تایبەتی بۆ بینەر نییە بۆ دەرخستنی کەناڵەکەی خۆیان بڵێن ها ئێمە هەیت ئەوە شتێکی نابێ ئەوانە پیشان بیرێ لە سەدەر مناڵ ئەیبینێ گەورە ئەیبینێ بۆ نمونە لە ئەوروپا جەنازەیەک ئەگە قەزڵێکە کرێ ڕووپۆشیەکەکە لەسەر کامێرەکە پیشانی نە بەڵام کاکەمانەیە من ڕاستەخۆ پیشانێ وەڵای بەڕای خۆم شتێکی گونجاوە چونکە گریانی ژەر وەکو پێکەنین هەستێکە ئەگەر تۆ ئەو هەستە نیشانی و خەڵکە نەدرێ یعنی ئەوە هەستێکی شاراوەیە بەڵێ من مەبەستمە یعنی چۆن ئەڵێ بۆ بینەر بەڵێ چەند کاریگەری خراپ لەسەر بینەر ئێستا چۆن بەرنامە هەیە کە لەسەر پێکەنین خەڵک پێکەنێ زۆ ئەتیادیە کە یعنی شیوەن و گریانیش بەخش بکرێت زۆر شتێکی ئاساییە بەڕای تۆ ئاساییە دیمەنی گریان و باوکە ڕۆی دایک و باوکی بەڵێ زۆر ئاساییە بۆی بزانن کە دایکێک کە جەگی بسو تێت چۆنە ئایا کاریگەری نییە لەسەر بۆ نمونە مناڵێک کە ئەم دیمەنی گریان و شیوەنە ئەبینێت نا چونکە مناڵ ئەبێ دایک و باوکەکە ئاگاداری بێ پێشەکەی دەستخۆشیتان لێکم بەرنامەیەکی جوانتانەیە زۆم تابعاتانەکەم لە فەیسبووکەوە بەڕاستی بەرنامەکەتان زۆر زۆر جوان یعنی ئەو بابەتەش بابەتێکی زۆر جوانە بەڕاستی هیچ گرنگ نییە یعنی تۆ کابرا کەسێکی خۆشەویستی لەدەستداوە بۆ نمونە کوڕێکی یان باوکی یان مێردەکەی تۆ بە
كاميرا خوتك بناو تعزكاو بي ال اي هسترونو قسمان بوك يعني كاميرا لو كانت هر شي بدم داخل الرنق قصي خرابيش كان تو اكثر راس خو بي في التاريخ سقسقاني جوزيتو براسشتك من بغنجاي نازان ما الان بين دار لسر او بابت لهم كان الله كان بعم قصي خو انا بيتش كبراسي تعزي شتكي ناخوش بس هر تاك يا كابت كوسبيكي غوريا يعني كسي عزيز اللي دزيت ولو كانت يعني طاقة يونية بيبو الرنكيتو يعني جايك شكل اساشتكي كومالات يا بحق اشتكي ناقوشة بس ام ما يكين دبردس قصو بيها قابا حقا تو لو كاتي اساكي ناقوشة بشتكي زور زو خراب يزاني ويوادارم او ديار دناشين بعامل كرسانة نمي منار يوادارم تعزي هر نمي يعني بحقا تعزي اشتكي تقليدية تو بس بوسا قبرانك خيري كي قورا قبتواني بتشيت اگا ناشتواني تعزي من بشتكي خزمانيتي يزانمو تقليدية ايش بشتكي قرينجي نازانم بعام کاریگری خرابی لسر تا کی کاملگا و تایبتی منال چیه؟ پشاندانیم دیمنان؟ والله اوه که دوائی دیمنگا بینید و پی نخوشه بید فیسبوک و خواه ببینی یعنی لکنالگا رگندن و ببینی هر نخوشه باو یعنی مقصید یعنی اشتی که نخوشه تولو دقیقه اشتی لی رویه و لطوی رویه یعنی نخوشه کناله که رگندن بی پخشه که راس و خوبه نراس و خوبه دوائی بید تو بی لدوانی با بید و که وزعگت وابو وابو تیگید؟ انا وشتي قرب عام ديار اقصال ناقري يعني اشتي زور ناخوش لو كات يعني نبوني باشتره اي تا شان باشا حكومه لاني كيون ديدار سانسور اك داني لسر داناني ام دي منانا لطيف يا كان من في اشتي جو بي موتي اما بيو سلاني بين دار بتعبدي وزادي روشن بيري ابي يعني اما بفلتر ابو الرابع حقته ما هو كان زوبو ديار ديك يعني باو لنا زناني بيني جدي يعني أبيني خلق كساتين أو داركان بكاميرا وسنا تعزي كانوا من يعني كان ديما نقوم بيني وبيزنا كانوا بيني كساتي هي بكاميرا تايبتي خوي وسيط برسا كان يعني بها قد برسا شو يعني أوي كإنسان خم وخفتي هي لو قاعدة تو بكاميرا خوتا كيبنا بس بودا كوتي يعني أو كسكا أسيت هاني خلقي سنة زانم يعني زور كسبيني وتي بكاميرا وسيط تعزي كان ها بلا شخصي خوي وداكوني خوي قاعدة بلا دواي خوينا كاتو كام والله يعني ام كسا كسك عزيزي اللي درت شو تو خد بشاني تعزي فلان كسا يعني شو ما فلان تعزي وبشوك زوم سيطر يعني ما هيك اللي بتعبتي لسليمانيه يعني برسبشان دان وتصوير كدني برسو شو بردم كابرا قرق قرق على بصري خويا كابرا بيني وبقران ليش جنازه نخرا ودا قبرو كاميرا شو بردم هسه شو انا بوشي كوجال بابا جانا ما والله جوانيه يعني بها قد ما عايدي حكمتي هرمي كدوسان وزايدي روشنبيريا من اللي روكو جنجك داوين لي كم كا هم ديار دناشينه كبكنا وراسي هاي السودي كنيا من بين بلغ السودي كي هي هما هاو كارو بشتيوانا يا ابن بان لبري اوا كاتشين كاميرا قبينو مقابل يا صاحب بشين دوق سي خيري تاب كاين بشين توزي اگر كي شكا كومنا دك بي كاينو بشين دلنواي كام كاين بشين لك ساقبرانا لقل انا او مالا دليان بي خوشو نو قمن بشن بكاميرا كو بشن بس بو قربالا خرنو بو دولة مقدي برنامكي خوم بشن بريني كابرات شان سالة كتير تو يعني حسابي ودقية مكا تو لواش من خلقم بينو برادری خوام باقی لذت داره دوای دوسیم من سرم کد اگری روزک سر و تم چیه وا چی ولای وا تعزه کی باق می‌بی؟ عنی به حق دوای بری کلان نویم باشته کی زن آشی نیازان؟ یه وادارن چهار سال کریو لعنتی پیوند در بده دنگ لسر ما مزور سپاه. چون کاریگری خراب لسر درونی تاک دروس کعبه تعبت من علاقان دیمانی شیمانی گریانو آخو آفی دایک کان متعبتی. چون کاریگری خراب دوست. خوب دو لعنه لعنتی که آنها بخیزم کاتی بینینی تیوی بو نال یا خوار 18 سال دیاریب که و برنامه کن پروگرامه کنی بو دیاریب که نک اوی که بی خواهر سر حوال سیاسی و هموی دانش نو مناقشی یکنو کو کمالا گوره نکو کو منال و کامیر وانا کش لو کاتی ها به زور به وریایی و معمالا بکه بزانه اویانانی که پیویسته او ویدیویی که پیویسته تو ماریب که و لا مهمترین قناغش ها که قناغ ایدیتا پیش اویتیتا پخشوه تو ایدیتا را بزنه یعنی مجنیه تو لبرای عاطفه بینه را کشی او شوطانی که گریان و شیوان و لخویان و بس لبرای که تو اما بینر با خود زیاب که بلای آن و چی و گریان و شیوان و یعنی بینر حسب که تو شیی نبه فضولتا که حسب که بزنه تسور رویا ابه مرجنیه تو اوانت پیویز بید تو بشانه که اما تعزیه که حالته که رنگ بهوی رقابان و سعره گور گرابیم تعزیه دروز بی برنگ اشتی که تیر بو بی کسی که شیده که بیویز نگه تو الا فوکس لسر وانم که اما گریان و اما بیتاقتی و اما ایش با سوره یعنی لبنان مصلحتی خوتا ویدیو یک بلاو کیتو که نشیا و نه بلاو کیتو زور سپاس اکم اللهی بلای منو هیچ گنجانی لبره وی بو بده زنانی هنه بینر یعنی هنه کسیر یعنی که
زۆربەی کەسەکانی تریش ئەنی زۆربەی کەسەکان پێی بێتاقەتە بن ئەنی شتێکی زۆر ناشیاوە ناشیاوە بەلای منەوە لەبەری تۆ برسەی نەفەرێکە هەزار نەفەری تری پێوە ئەنی دڵتەنگەکەی ئایا کاریگەری خراپی چییە لەسەر کۆمەڵگاوە تایبەتی منەوە زۆربەی کات ئێستا لەم کۆمەڵگای خۆمانە هەر لەم دوو ساڵەوە هەتاوەکو بەرەوسەر سێری تەلەڤیزۆنەکەن ئەنی سێری بەرنامەکانەکەن ئەستا بۆن منە لە بەرنامەکانە ئەو شتانە پیشان ئەدا مناڵەکان ئەنی چۆن بڵێ ترسێ لە دڵیانە دروستە بێت بەهۆی ئەو ترسەوە لەوانەیە کاریگەریەکی زۆر خراپ لەسەر مێشکیان دروست بێ و تووشی خەمۆکی بن ئەو مناڵانە هەر لە مناڵەوە بە خەمۆکی گەورە بن بۆ داهاتویان زۆر خراپە بێت ئەی چارەسەر چییە یعنی لایەنێک نییە کەسێک نییە کە بێ ئەمە سانسۆرکە ئەگەر حکومەت خۆی بەرپرسیارکە لەو مۆزوعە زۆر باشتر لەبەرەوەی ئەوان هەتا بۆیان بکرێ ئەتوانن یعنی نەشیاوترین بەرنامە پێشکەشکەن بۆی زۆرترین بینەری هەبێت ئەنی تۆ ئەڵێ حکومەت دەتوانێ ئەمە چارەسەر بەڵێ حکومەت ئەگەر خۆی بتوانێ خۆی بەسەر یعنی چۆن بڵێ بەرنامەکانیان کەناڵە تەلەڤیزۆنیەکان زاڵ بکە ئەتوانێ ڕێگری لەو شتانە بکە یعنی چۆن بڵێ بەرنامەیان بۆ دابنێ بەرنامە دابنێ بڵێ لەسەر ئەو تەوەرە ئەتوانی قسە بکەی لەسەر ئەو تەوەرە بۆت نییە قسە بکەی لەبەرەی تۆ بەڵام کەناڵی ڕاگەیاندن سنووری نییە یعنی کەناڵی ڕاگەیاندن ئەتوانێت لەسەر هەموو بابەتە قسەکا بەڵام بەو شێوازە لایەنی بەرامبەریش ڕاستەکەی ئەتوانێت لەسەر هەموو شتە قسەکا بەس نەک ئەو جۆرە نەک بەو جۆرە پیشان بدرێ ئەتوانی بە شێوەیەکی سادە پیشان بدرێ یان ئەو گریان و ئەو شیوەنەی کە لەو تازەیە ئەکرێت یان لەو پرسەیە ئەکرێت نێتە سەر ئەو تیڤیە نێتە سەر ئەو بەرنامەیە یعنی بۆ نمونە زۆربەی کات یان ئەو کوشنەکەی ناویچی بوو ئەوی لە چەم چۆمەڵ کرا ئەو هاتە سەر شاشە زۆر بە هەموو خەڵک یعنی مناڵەکە بەڵێ دیمەنی کوشنەکە هەموو مناڵ یعنی من هەر لە ماڵی خۆمانە مناڵەکانیشمان سەیریانەکە نەک هەر خۆم ئێستا بۆ خۆمان ئەحتیادی هەن زۆربەی کات بۆ خۆشمان بۆ خۆشمان زۆربەی کات ئەحتیادی نییە لەبەرەوەی هەیە مێشکی یعنی لەگەڵ تەمەنەکەیان نییە پێی بێتاقەتە بێ پێی تووشی خەمۆکیە بێ پێی تووشی ترسە بێ ئەستا بۆ نمونە هەر گەنجێکی وەکو من سەیرێکی ئەو بەرنامەیەکە ئەترسێ بێت بە شەوان لێرە ئیشکە بەڵێ بەڕێزان ئەمەی بینیتان ڕای هاوڵاتیان بوو لەسەر ئەو کەناڵ و میدیا ڕاگەیاندنانە کە بە برسیارانە خۆیانەکەن بە پرسە و تازەکاندا و دیمەنی شیوەن و گریانی تازەکان ئەگوازنەوە هەندێکیان دەڵێن دیاردەیەکی زۆر ناشرینە و پێویستە سنوورێک بۆ ئەمە دابنرێت هەندێکیان دەڵێن ئەمە زۆر ئاساییە و هەستی گریانیش وەک هەستی پێکەنین پێویستە پیشان بدرێت تا پرۆگرامێکی تر و تا بەرنامەیەکی تر و دیاردەیەکی تر لە زانی ئارتیفیەوە سڵاو و ڕێزی بەهزاد و کادەوە خۆدا لەگەڵ